یەکێ نوامبری 2012 زینی بەسەر ئاسمان و شارە خۆشەویستەکەی هەولێردا دەفڕین. دوێنێ خەریکی کافە خواردنەوەی لە شاری هەولێر لە بار لە باریستا. ئێستا بۆ کوڕی دڵتەنگی بە ئاسمانەدا دەفڕین تا گوزەر بکەین بە ڕێگای هاتوون هاتی. محمود دەروێژ دەڵێ ڕێگای گەرانەوە بۆ نیشتمان خۆشترە لە نیشتمان. چ خۆشە گڵۆپەکانی کافەیەکی تاو بە نچوون لێوتەوە وشە کەڵ بگرێ و جوانترین خاتوونی دنیا خواز بێنی بکات بە هیوایەکی زۆرەوە بەرەو دوورترین شوێنی دنیا دەڕۆ لە پێناویمانەوە و بەشێکی هەردەممانە.